مانگێکی پیرۆزەوە کە مانگی شەعبانە. 31 ڕۆژتر مانگی ڕەمەزانی پیرۆز دێت. با بزانین مانگی شەعبان چی فەزلێکی هەیە. بۆچی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە مانگی شەعبان زیاتر بە ڕۆژوو ئەبوو؟ حیکمەت چی بوو بە ڕۆژوو بوونی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام؟ حاڵی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام، هەدی و ڕێبازی لەو مانگەدا چۆن بوو؟ سەلەفی صاڵحمان چۆن بوو؟ ئەمانە بە پشتیوانی خوای پەروەردگار ئەمڕۆ باسی لێ دەکەین. دایکمان عایشە ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێت لە ماڵی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەژێت. حەدیثێکمان بۆ نەقڵ دەکات، ئەفەرمێت: كان رسول الله صلى الله عليه وسلم يصوم حتى نقول لا يفطر ويفطر حتى نقول لا يصوم. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمبینی زۆر بە ڕۆژوو ئەبوو، جاری وا هەبوو ئەموت قەت نایشکێنێت و جاری واش هەبوو بە ڕۆژوو نابوو ئەموت لەوانەیە دەمێکە بە ڕۆژوو نەبوو بێت. بەڵام فما رأيت رسول الله صلى الله عليه وسلم استكمل صيام شهر إلا رمضان. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم قەت مانگێکی بە کاملی نەگردووە بە ڕۆژوو بوون ئیلا مانگی ڕەمەزانی پیرۆز نەبێت. وما رأيته أكثر صياما منه في شعبان رواه البخاري ومسلم. بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم بینی جگە لە مانگی ڕەمەزان لە ناو مانگەکانی تر لە مانگی شەعبان زۆر بە ڕۆژوو بوو. ئەم یەک دوو ڕۆژەیە کە ئەچینە ناو مانگی شەعبان. ڕۆژووگردن لەم مانگەدا براکانم خێرێکی گەورەی تایە إن شاء الله، بەڵکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەئکیدی لێ ئەکات. با بزانین حیکمەت چییە بە ڕۆژووبوونمان لە مانگی شەعبان، حیکمەتەکەی چییە؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆمان باس ئەکات. ئوسامەی کوڕی زەید خزمەتکاری پێغەمبەری خوا بۆ علیه الصلاة والسلام ئەفەرمێت: قلت يا رسول الله صلى الله عليه وسلم لم أرك تصوم من شهر من شهور ما تصوم من شعبان. ئەبینم ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە مانگی شەعبان زۆر بە ڕۆژوو ئەبیت جیاواز لە مانگەکانی تر. قال ذاك شهر تغفل الناس عنه. ئەمە حیکمەتەکەیەتی لەبەر دوو هۆکار، دوو حیکمەت. مانگی شەعبان ئەو مانگەیە کەوا خەڵکێ زۆر بێ ئاگایە لێی، چونکە مانگی شەعبان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی بین رجب و رمضان، ئەم مانگە لە نێوان مانگی ڕەجەب و مانگی ڕەمەزانە. مانگی ڕەجەب یەکێکە لە مانگەکانی ئەشهر الحرم، مانگێکی پیرۆز و گەورەیە، و مانگی ڕەمەزان مانگێکی پیرۆزە و مانگێکی عەظیمە لای خوای پەروەردگار. بەڵام شەعبان لە نێوان ئەو دوو مانگە پیرۆزە خەڵکێ زۆر بێ ئاگایە لێی. خەڵکێک هەیە مەشغوڵە، سەرقاڵ بووە بە مانگی ڕەجەب. خەڵکێ زۆر لە مانگی ڕەجەب بە ڕۆژوو بوو بە نیەتی ئەوەی خێرێ گەورەی دەستکەوێ لە مانگی ڕەجەب، کە هیچ حەدیثێ صەحیحی لەسەر نییە. شەیتان بەو تەریقەیەوە بردیانی. بەڵام شەیتان وات لێ ئەکات غافڵ بی لەم مانگەدا، ڕۆژووی تیا نەگریت، قورئانی تیا نەخوێنیت، سەدەقەی زیادی تیا نەکەیت. بۆیە ئەمانە ئینسانی موسڵمان دەبێ وریا بێت. ئایا لەناو ئیمانداران هەیە بەس لەم مانگە مەشغوڵ بن و غافڵ بن لێی؟ بەڵێ، زۆرێ لە موسڵمانان نەک لە مانگی شەعبان بەس غافڵ بن، بەڵکو زۆرێک لە مانگەکانی تر زوڵم لە نەفسی خۆیان ئەکەن، غافڵن.